کاکە. بەڵێ. ئەلۆ، چۆنی برا؟ والا باش، من فێڵ پێت نەکرد، ناوم توانایە لە سوید. پرسیارێکمان هەبوو. باشە بۆ خەڵک لەسەر ئێمە بانگهێشت دەکرێتن؟ یعنی ئێمە چیمان کردیە؟ میتین، ئیتلاعاتین؟ بەڵێ. کاک ئەحمەد، چۆنی؟ مەمنون، زۆر سپاس. بەڕێزی تۆ چۆنی، باشی؟ سپاس، ڕێزت. کاک ئەحمەد، بە هیوام تەلەفۆن قەپات نەکرێ، هەندە قسە و باس بکەین. من ناوم قادرە. ئەلۆ کاک. تخوا داوەشی خۆشتر نییە ئەحمەد زرار؟ یعنی داوەشی خۆشتر نییە؟ ئینسان باش لۆ دەترسێن. چاوی من، ئەی هەوار کورە، کووە دەکرێتن مەسول مەلبەندەک ئەوەندە ترسنۆک بیتن؟ پێم دەکرێ فێڵتان لێ بکەم، بەس نامەوێ. کەچی ئەوەندە بترسێی، داوەشێی زەلام مەسئول مەڵبەند پەنجە هەر دەشەقێنی. یەک دەڤەری گەورە و گرانت هەیە، وەڵاهی بڵاو کەمەوە. ئەوەی من ناوم قادرە، من ناوم قادرە.